نزیکەی مانگێک کەرەنتینەی گشتی. سلێمانی بەشێکی ژیانی ئاسایی دەکاتەوە. تیمێکی فراوانی بەڕێوەبەرایەتی تەندروستی سلێمانی و لیژنە هاوبەشەکانی قایمقامیەتی سلێمانی سەردانی هەموو ئەو شوێنانە دەکەن کە کراونەتەوە بۆ ئەوەی ڕادەی پابەندبوونی ڕێنماییەکان بزانن. مایەی خۆشحاڵیە بەشێکی زۆری هاوڵاتیانی پارێزگای سلێمانی، کاسبکاران، هاوڵاتیان، ئەوانەی کە خاوەن پیشەن پابەندی ڕێنمایەکانی قایمقامیەت و تەندروستی سلێمانین، بەڵام بە داخەوە هەنێک شوێنیش پابەند نابن، ئێمە لە ڕێگەی تیمەکانی قایمقامیەتی سلێمانی و بەڕێوەبەرایەتی گشتی تەندروستی سلێمانی و ئیجرائاتی یاسایان لەگەڵ ئەکەین. دڵنیایی دەدەم بە هاوڵاتیان ئەگەر پابەند بن وەکو چۆن لە ڕابردووا پابەند بن ئێمە نزیک دەبینەوە لە تێپەڕاندنی ڤایرۆسەکە، بەڵام هێشتا ڤایرۆسەکە بونی هەیە، هێشتا مەترسی ڤایرۆسەکە بونی هەیە، بۆیە دەبێت خەڵک پابەند بێ و توانم بڵێم دۆخی سلێمانی لە ئێستادا دۆخێکی کۆنتڕۆڵە، کۆنتڕۆڵ کراوە، بەڵام هێشتا پابەندبونی هاوڵاتیانمان پێویستە. کۆی گشتی باش بوون، بەڵام تاکوتەرا تیاشی هەبوو کە موخالەفەی هەبوو، دیارە ئێستا لەو بەرەوە غەرامەمان بۆ دوو شوێن کرد، چەند مەرجێکی تەندروستیان تیا نەبوو، گۆشتەکەیان وەکو پێویست نەبوو بەڕاستی هەندێ شتی کەی تێکەڵ کردبوو بۆ قیمەکردن، دیارە ئەوە غەرامەمان بۆ کرد. پشکنینەکان هەموو شوێن و جێگەیەکی گرتەوە، فرۆشیاران و کاسبکاران بە پابەندبوونیان بە ڕێنماییەکان هەماهەنگن بۆ ڕووبەڕووبوونەوەی کۆرۆنا. قسەی لیژنەکان بۆ ئێمە ئەوە بوو دەستکێشی دەمان بکەین، تاقیم دانێین، ناو دوکان تەحقیم کەین، نەیەڵین مشتەریشی بێتە ژوورەوانێ، هەر ئەمانەیان زۆر داوا لە ئێمە کرد و وەکو پاکوخاوێنیش ڕاگرین. ڕێنمایەکانمان جێبەجێ کردو هەر وەکو قایمقامیەت ئێستا خۆیان لێرە بوون ڕێنمایەکانمان مەزبوت بوو دەستخۆشیان لێکردین و باسی دەغیلەیاریشیان کرد دەغیلەیاری تایبەتمان هەیە بۆ پارە وەرگرتنەکە و بە مقاشش وەریەگرین. زۆر باشە شتێکی زۆر باشیان کرد دەستیان خۆش بێ کارێکی باش لە بەرژەوەندی ئێمە و هەر هاوڵاتی هەموو کەسێک هەیە دوکاندار و هاوڵاتیانیش. نا نابێ بیفرۆشێت. لەو هەڵمەتی تەندروستی چەندین شوێن سزادران کە پابەندی ڕێنماییە تەندروستییەکان نەبوون، لە ماڵێکدا هاوڵاتییەک شەرابی دروست دەکرد کە مۆڵەتی نەبوو، هاوڵاتییەکی دیکە بە نایاسایی مەڕ و ماڵاتی بەخێو دەکرد. بەڕێوەبەرایەتی تەندروستی سلێمانی و ئاسایشی سلێمانی دوای ئەوەی کە شەکوایەک هەبوو لەسەر ئەم شوێنە هاتین سەردانی شوێنەکەمان کرد شوێنێکە کە دروستکردنی شەرابی تێدایە و پابەند نییە بە ڕێنمایی و بەدواداچوونەکانی لیژنەکانی قایمقامیەتی سلێمانی. تەندروستی ڕوو لە هاوڵاتیان و کاسبکارانە، زۆرمان بڕیوە و کەممان ماوە، بەو مەرجەی هاوڵاتیان خۆپارێزی و تاکپارێزی جێبەجێ بکەن، بۆی هەمووان سەلامەت بن، بەدوور بن لە بەڵای کۆرۆنا. ئاوار عەلی گەلی کوردستان، سلێمانی.